لە هەفتەی چیرۆک خوێندنەوە بۆ منداڵین جا ئێمەش ئەم هەفتەیەمان بە سوود وەرگرتووە بوون لە هەفتەکەدا و لە تەوەری ئەم بەشەمان ئەمانەوێت لەگەڵ میوانی بەڕێزی بەرنامەکەمانە گفتوگۆ کەین لەسەرەوەی کە چۆن بەڕاستی ئەکرێت بۆ منداڵانی کورد دایک و باوکەکان لە با بڵێن قوتابخانەکان دواتر مامۆستاکانیان وا چیرۆکیان بۆ بخوێننەوە کە منداڵ هۆگری کتێب بکەن وایان لێ بکەن منداڵ بهێننە جیهانی خوێندنەوە و وایان لێ بکەن چێژ وەربگرن و لەگەڵ ئەوەشا هەندێک بابەتی پەروەردەییان فێر بکەن و چۆن ئەم ئاشنابوونە دروست بکرێت ئەمە بابەتێکە مە بە میواندارێتی زۆر بەڕێز مامۆستا میران نەجات چالاک لە بواری پەروەردەی منداڵ زیاتر گفتوگۆی لەسەر ئەکەین. مامۆستا میران سڵاوت لێبێ زۆر زۆر بەخێر بێیت سڵاو لە سپاس بۆ جەنابیشتان ئامادەبوونی بەڕێزت. بەیانی جەنابیشتان باش لە سەرجەم کارمەندە بەڕێزەکانی کەناڵی کوردساتی ئەبینین بە عەزیز. خۆشحاڵی لە ئێستای دایک و باوک زۆر گرنگە بە خوێندنەوە چون زۆر تیشک ئەخرێتە سەر سوودەکانی خوێندنەوە زۆر ڕاستە. بەڵام لەوانەیە ئەم خوێندنەوە ئەو تایبەتمەندیەی نەبێت لەبەرئەوەی کە ئێمە هەندێک جار ئەبینین منداڵەکە چێژ لەم خوێندنەوە وەرناگرێت یان دواتر لە کەر پەروەردەیا بە هەمان شێوە. تایبەتمەندی خوێندنەوەی چیرۆک بۆ منداڵ ئەبێ چۆن بێت بۆ ئەوەی کە هۆگری بکات؟ بە ڕای من ئەوەی کە چیرۆک ئەخوێنێتەوە هیچ نەبێ بە بەشی ئیخراج یان بەشی شانۆی تەواو کردبێ و ئەگەر یەک کەسی زۆر بە سەلیقە بێ ئەتوانێت لاسایی چوار پێنج دەنگ بکاتەوە بە پێی کارەکتەرەکانی ناو چیرۆکەکە و هەموو کەسێک ناتوانێت چیرۆکی مناڵانە بخوێنێتەوە بەڕاستی ئەتوانێ بیخوێنێتەوە بەڵام ناتوانێت پەیامەکە وەکو خۆی بگەیەنێ یان مناڵەکە چێژی لێ وەرگرێ یان ببێتە وانەیەکی باش بۆ داهاتووی مناڵەکە جا لەسەر دەستپاکی بێ لەسەر خووەکان بێ لەسەر پیشەکان بێت لەسەر هەر چ بابەتێ بێت چیرۆکەکە ئەبێ یەکێک بێت تایبەتمەند بێ ئەزموونی هەبێ ئەزموونیش لە خۆیەوە نایەتە دی ئەبێ بەشی ئیخراج یان بەشی شانۆی تەواو کردبێ. باش ئەمە دایک و باوک خۆ ناتوانێت بەم شێوەیە بێت ناتوانێت دڵنیا ئەو بە. چی بکات بۆ نموونە بۆی کە هەمووی دەرەقەتی بێت. بەڵێ هیچ نەبێت هیچ نەبێت دایک ئەبێت ئەو چیرۆکانە هەڵبژێرێت کە زۆر کەم بێت و هیچ نەبێت لەگەڵ توانستە تاکیەکانی خۆی بگونجێت و کارەکتەرەکانی کەم بێت بۆی بتوانێت هیچ نەبێت لاسایی کردنەوەیەکی کەمی دەنگەکانی تیا بێت بە تایبەتیش مناڵ زۆرزانە مناڵی کورد ماشەڵایان لێ بێ یانی هەموو چیرۆکێک بۆ هەموو تەمەنێک ناگونجێ ئەبێ حەتاکو لەگەڵ تەمەنەکەیا بیگونجێنێ و بابەتەکەش بگونجێ لەگەڵ مناڵەکەیا و حەتاکو ڕۆشنبیری مناڵەکەش ئەبێ هاوتا بێ لەگەڵ کاراکتەرەکانی ناو چیرۆکەکە. بۆ نمونە مناڵێک لە پۆلی چواری سەرەتایی بێ خۆ تۆ نابێت چیرۆکەکانی باخچەی ساوانی بۆ بخوێنیتەوە هەر بێزار بێت گوێت لێ ناگرێ ئەبێ ڕێک بە قەدەر تەمەنەکەی خۆی هەبێ و ئەبێت ئەو کەسێک کە لاسایی دەنگەکە ئەکاتەوە هیچ نەبێ ئەگەر دایکی بێ باوکی بێ بە باشی لاسایی بکاتەوە و ژوورەکە نابێ ڕووناک بێت و ژوورەکە نابێ تاریک بێت هەبێ ئینارەیەکی کەمی تیا بێت بۆوەی منداڵەکە ئامادە بکا بۆ نوستن. لای ئێمە چیرۆک خوێندنەوە تەنها بۆ یەک شت کراوە، منداڵەکە بخەوێنێت. بیخەوێنی بەڵێ. بڕوا بکە زۆر هەڵەیە ئەوە. با یەکەم جا منداڵەکە چێژی لێ وەرگرێت و دوای تەواوبوونی چیرۆکەکە با هەندێک پرسیار بکات لە دایک و باوکی، ئەم ورچە بۆ لەناو دارستانەکە ڕایکرد؟ بۆچی هەنگەوانەکە نەیتوانی بەپێی پێویست هەنگ بێنێتەوە ناو کورەکە و هەنگوین دروست کا؟ بۆچی نایانتوانی کێڵگەی گوڵەکان دروست کەن؟ هەندێک پرسیار دروست ئەبێت دوای تەواوبوونی چیرۆکەکە لای منداڵەکە ئەگەر لە دایکەکەی بکات و دایکەکە نەیزانێت ئەوا چیرۆکەکەی بۆ نەخوێنێتەوە لە ئەسڵا باشترە ئەبێ یەکەم جار دایکەکە یان باوکەکە چیرۆکەکە بخوێنێتەوە مەفهومەکە تێبگات خۆی ئامادە کات بۆ هەندێک پرسیاری لابەلای منداڵەکە بۆی بتوانێ وڵامی باتەوە ئێ کە تۆ چیرۆک بخوێنیتەوە دواتر نەتوانی وڵامی ئەو مناڵەی خۆ بەیتەوە چی بۆ چی کرد؟ ئەگەر بۆ نمونە وەڵامی پێ نەبوو بڵێت نازانم دواتر وڵامەکەت بۆ ئەدۆزمەوە ئا ئەمە وڵامێکی باشە؟ خۆ ئەتوانێت هەرچۆنێ بێ پینەوپەڕۆی بکا بەس مناڵەکە ناهێنێتە قەناعەت وای لێیە بۆ جارێکی تر کە دایکەکە ئەڵێ وەرە با چیرۆکە بۆ بخوێنمەوە مناڵەکە لە دڵی خۆی ئەڵێ ئۆهۆ دەستمان پێ کردەوە بە هەمان بەزم بۆیە مەبەستم ئەوەیە بەڕاستی بچێ بە دوایا بگەڕێت بە دوای بێگومان وەڵامەکەیا. جیهانی خوێندنەوەی چیرۆک جیایە لەگەڵ گۆرانی و وێنەکێشان و مۆسیقا زۆر جیایە تۆ لەبەر دوو شت ئەبێ وا بکەیت یەکەم کاتێک ڕێک بخەیت بۆ خەوتنی مناڵەکەت دووەم چێژ وەرگرێت سێیەم هەندێک پرسیاری لا دروست بێ کاتێک کە ئەخەوێ خەوی خۆش ببینێت چیرۆک بۆ وە نەکراوە کە تۆ هەر بیخوێنیتەوە مناڵەکە باوێش بات و ئامادەی بۆ خەوتن بڕوا بکە لە کاتی چیرۆکەکەیا من مناڵم بیستووە پرسیارەکە لە دایک و باوکی. ئەی بۆچی کەروێشکەکە ڕای نەکرد؟ ئەی بۆ پشیلەکە هەرە گریا؟ ئەم پرسیارانە لای دروست ئەبێ، ئەبێ دایکەکە وڵامی باتەوە. ئەی خۆ نابێ تۆ خۆی لێ بدزێتەوە و وڵامێکی تری باتەوە و مناڵەکە نێنێتە قەناعەت. زۆر باشە. چیرۆکیش بڕواتان بێت جیهانێکی زۆر تایبەتە و هەموو دایک و باوکێک ناتوانێت بە بەڵام ئەگەر ئەگەر دایک و باوک خوو باتە ئەو پەراوگانەی کە چیرۆکی منداڵان ئەفرۆشن، خۆی یەکەم جار بتوانێت دانیشێ بزانێ پێکهاتەی چیرۆکەکە چیە، ئایا لەگەڵ هەتاکو نوسراوە یانی لەسەر چیرۆکەکە نوسراوە کە لە تەمەنی چەنەوە بۆ تەمەنی چەند شیاوە ئەم چیرۆکە، خۆ لە خۆیا ناتوانێت بیکڕێت و یەکسەر منداڵەکەی بێنێت بۆ ژوورەکە و بیخوێنێت و چیرۆکی بۆ بخوێنێتەوە. هونەری چیرۆک خوێنەوە تەنها دروستکردنی کەشێکی سەحراوی نیە بۆی منداڵەکە بچێتە ناو دنیای خەیاڵەوە و پرسیار کات و ئامادەی کەی بۆی باوێشک لە بات و بخەوێ نەخێر بڕوا بکە مێشکی فراوان ئەکەیت بۆ ئەوەی پرسیار بکات بۆ ئەوەی وڵام وەرگرێت وڵامەکەش ئەبێ بە پێی قەناعەت و مەودای ژیری مناڵەکە بێت. باشە بۆ چیرۆک ئێمە لە خەوە نەیکەین بۆ پەروەردە؟ وەڵایی خۆ زۆر یانی. جوانە ئێستا لیژنەی پەرەپێدان هەیە لە هەموو قوتابخانەکان بەڵێ. لیژنەی پەرەپێدان جاران نەبووە لە هیچ قوتابخانەیەکی حکومی نەبووە یان ئەهلی تازەیە ئەم شتە بەڵام لیژنەی پەرەپێدان بەس یەک مەبەستی هەیە دەرەجەی بەرز بێنێت بۆ هەموو مناڵەکان و پلەی نایاب بێنێت و لە پەروەردەوە سوپاسنامەی بۆ بێتەوە. یەعنی تاکو ئێستا ژووری چیرۆک خوێندنەوەیەکی باشم نەبینی لە ناو قوتابخانەکان. چونکە چیرۆک خوێندنەوە من بڕوای من کارێکی ئاسان نییە. بڕوا بکە چونکە زۆر لەوە لەبەرئەوەی تۆ زەحمەترە کە خۆشت تەسەورت. ڕاستە من بێگومان خۆم چونکە تەلەبەی مەسرەح و بەڵێ شتانم لەو بەڵێ. بوارەیا زۆر کارم کردووە. ڕاستە. یانی تۆ بێیتە لای مناڵ، مناڵ جیهانێکی زۆر جیاوازە لەبەرئەوەی زۆر کە ڕاستە. تۆ ئێستا بە خۆشحاڵی و ئێستا مامۆستای هونەر لە ناو خوێندنگاکان جارێکی تر ئەگەڕێنەوە بۆ زانکۆ بە شێوازێکی ئەکادیمی فێرەبن لە هونەرەوە پەروەردە دروست کەن یانی تۆ بەس وەرە چیرۆک بێنە توانی بە چەند ڕێگەیەک بە شانۆی مناڵ بە شانۆی قوتابخانە بە شانۆی سێبەر بە شانۆی بووکەڵە هەموو ئەو چیرۆکە توانی تۆ باسی لێوە بکەیت و مناڵی تێبگەیەنی چ لەوەی دایکێک دانیشێ باسی کات کە مناڵ تاقەتی ئەچێت ئافەرین. مناڵ وەکو گەورە نیە کەواتە ئێمە چۆن بتوانین لە سیستەمی پەروەردەوە دەست پێ بکەین و ئەگەر پەروەردەمان بە باشی فێری منداڵەکە کرد ئێستاش جیهان زۆر کراوەتەوە بۆ دایک و باوکان هەر بڕۆ سەیری کۆمەڵێ ڤیدۆ بکە ئەو کەسانەی کە مامۆستای چیرۆک خوێندنەوەن کە ئەڵێم مامۆستای چیرۆک خوێندنەوە یانی لێی ئەزانن سەیریان کە تۆزێ لەوانەوە بزانە چۆن ئەیخوێننەوە مناڵەکەش ئەتوانێت چێژ لێ وەرگرێت. من. کەواتە ئێمە بۆ لە خۆمانی قورس کەین؟ با لە خەوە بیکەین بۆ پەروەردە، بەڵێ. کە پەروەردەشمان کرد هەم مناڵەکە فێری چیرۆکە بێ، هەم پەروەردەیەکی تەندروستیش ئەکەین. جوانە من نمونەیەکی بەسیتە بۆ هێنمەوە جاران لە کورسات بەرنامەی ئەلفبێ هەبوو بۆ کوردی بۆ فێربوونی زمانی کوردی هەرچی مناڵی ئەم کوردستانە هەبوو بە قەڵەم و وەرەقەوە دانیشت لەبەردەم کورسات سێرێ کرد بوو بە مامۆستا بۆ هەموو مناڵان لە هەموو مامۆستای قوتابخانەکان خۆشەویستتر بوو ئەو بەرنامەیە. ئەو دەنگە زۆر کاریگەری هەبوو لەسەر دەروونی مناڵ. من مناڵمە بینی دانیشتبوو قەڵەمداری لە دەست بوو لەگەڵ لاپەڕەیەک و سەیری کورساتێک کرد و پیتی ئە نووسی پیتی بێ نووسی. یەعنی حەیفێکە لەو جۆرە بەرنامانە کورسات عەوداڵی نابێت و پێشکەشی ناکاتەوە. بەس هیوادارم ئەگەر کورسات بتوانێت ئێمە خۆمان پرۆژەیەکی ئاوامان بەدەستەوە بۆ مناڵان پەیجێک دابنێین لە سەعات هەشت و نیو یان نۆی شەو دەست پێ بکەین بۆ ئەوەی کە ژوورێک تەرخان کەین ئینارەکەی جوان بێت ڕەسمی مانگ و ڕەسمی سیستەمێکی مناڵانە و چیرۆک بخوێنینەوە بێ وەی کارەکتەرەکان دیار بن بەڵام دەنگی کارەکتەرەکان دەرکەوێت بۆی مناڵ ئامادە بکەین بۆ خەوتن لە ڕێگەی هەندێک کەسایەتی بەڕێزەوە کە دەنگیان خۆشە بۆ مناڵ بتوانن چیرۆک بخوێننەوە حتاکو مناڵ دیقەتی کە لە چوار پێنج کەسا لە کەناڵی کەوروپی بینیم وتیان کامەتان بەدڵە چیرۆکتان بۆ بخوێنەوە با هەرێکێک پێنج دەقەیەک لە ئێوە چیرۆک بخوێنێتەوە لەم گەورانە پێنج شەش کچ و کوڕی گەورەیان هێنا چیرۆکیان بخوێنەوە دوای لە ئاخیرا وتیان کامەیتان بەدڵە هەموو مناڵەکان ئیشارەتیان کرد بۆ کچێک. چ تایبەتمەندیەکی هەبوو؟ بەڵێ؟ چ تایبەتمەندیەکی؟ دەنگ دەنگ لای مناڵ لەوانەیە لای تۆ ئاسایی بێ بڵێی هەرە بێ گوێم لێ بگرێت و هەر بەس وا نییە جیهانی مناڵ زۆر تایبەتە دەنگێکی نەرمی ئەوێت دەنگێکی نەرمی ئەوێت زیقن نەبێ کپ نەبێ گڕ نەبێ ئەبێ بە پێی ئارەزووی مناڵەکە خۆی بێ گوێی پێ نەیەشێ هەرچەند گوێی لێ بگرێت چێژی لێ وەرگرێ دەنگێکی مۆسیقی هەبێ ئەو کەسە خۆ هەموو کەسێک ناتوانێت چیرۆک بخوێنێتەوە بڕوا بکە من لەوانەیە ئێستا توانی بێتم چیرۆک بخوێنمەوە بۆ مناڵ مناڵەکە لەناو پۆلا خەریک بووە خەوی لێ بکەوێ پێ خۆش بووە بەس کە دوای بە کە تەواو بووە هەموویان چەپڵەیان لێیاوە هەموویان هاتوون باوەشیان پێکردم ئەی مامۆستا ئەی تۆ لە کۆتاییا باسی ئەوەو کرد کە هەر کەسێ بە باشی گۆ بگرێ و پرسیار کا چکلێت و نوقڵی بەرەکەوێ کوا چکلێتەکانمان یانی لەو هەموو جیهانەوە هاتەوە دەرەوە بۆچی بۆ ئەوەی دیارەکەی خۆی وەرگرێ بۆیە من هەستم بە شکستی خۆم کرد لە شتێکا لێرە کە نابێ بە ڕەشوا مناڵ دابنیشێنی بە دیاری و بە نەستەر و چۆکۆڵاتە و ئەمانە مناڵ ڕابێنی لەسەر ئەوەی پرسیار بکات لە کاتی تەواوبوونی چیرۆکەکە با بۆ دیاری نەبێ با بۆ هیچ خەڵاتێک نەبێ با بۆ خودی خۆی بە بۆ ڕۆشنبیری تاکی مناڵەکە خۆی بێ بۆ نمونە بۆ تیانمەوە چ مناڵێک پرسیاری بە قوتیان کردووە کامیرایان خستۆتە یان زوومی کامیراکەیان خستۆتە سەر ئەو کچانە و کوڕێکە پرسیاری زۆر بە قوتی کردووە لە کۆتایی چیرۆکەکە ئەی مامۆستا بۆچی ئەو مناڵە لە کۆتاییا ئاوای نەکرد بۆ وای نەکرد ئەو پرسیارانە زۆر سەرنجی ئەمەی گەورەی ڕاکێشا تۆمارمانە کرد و تۆمارمان یعنی ناوی مناڵەکەشمان تۆمارە کرد بۆی لە بیرمان نەچێ وەی بزانین ئەمە دایک و باوکی پیشەی چیە ئەمە خۆی چۆن خوی یاوەتە چیرۆک خۆشە دوای خۆت ئەزمونێ پەیاکەی لەناو چیرۆکی مناڵانە خۆش لەوانەیە لە تەسەورتا نەبێ خۆت ئەتوانی پۆلینی کەی ئەزانیت بە یەک دوو جار چیرۆک خوێنەوە ئەزانی چۆن پۆلێنی کەی بۆ چ تەمەنێک باشە بەڵام لەوانەیە دە ساڵت پێ بچێ تا بتوانی نەبرەی دەنگ بگونجێنی لەگەڵ ئارەزووی مناڵەکە بۆ گوێگرتن. زۆر باشە شانۆیەکی تایبەتیە بەڵێ. ئێستا ئێمە کۆمەڵێک گۆڤارمان لایە کە هاوکارانم ئێستا بۆیان ئەناین بە تایبەتی ئەم گۆڤارە هەر گەورەش سەیری کات بەڵێ. دڵی ئەکرێتەوە چونکە هەمووی ڕەنگە بێگومان هەمووی وێنەیە بێگومان. بەڵام ئەوەی کە زۆر گرنگە باسی چیرۆک ئەکەین بۆ منداڵ ئەم کەسانەی کەم چیرۆکانە ئەنووسن ئێستا بە تایبەتی ئەمە چیرۆکێکە بەڵێ. لەگەڵ هەموو باسکردنی وێنەکەشی تیایە دیقەتت باشە. کردووە باسی هەنگوینەکە بۆ؟ لەبەرئەوەی ئەزانێ کە مناڵ حەزی لە هەنگوینە حەزی لە شیرینیە ئیلا بیلا چیرۆکی مناڵان هەر بێ کورەی هەنگی تیابێ یان باسی هەنگ بکا یان باسی سەمای هەنگەکان بکا یان باسی حەتاکو ژیری هەنگ بکات. باشە ئەوەی کە سەرنجی منی ڕاکێشا سەحەر بەڵێ. یانی لە تێکستەکانا چەند گرنگە ئەو کەسەی کە ئەم چیرۆکانە ئەنوسێ وشەی زۆر کوردی بەکار بێنێ ئافەرم. چونکە مناڵ تەواو وەریەگرێ ئافەرم. یانی بۆ نمونە لێرە بۆ نمونە ئەڵێ گۆرانی ئەچڕی ئەچڕی لەوانەیە ببێ بە پرسیار لای منداڵ یاخو بۆ نمونە ئەڵێ دارستانەکە لێوان لێو یعنی ئەمانە هەمووی کۆمەڵێ وشەن دەستەواژەن لەوانەیە لای پرسیار بێ بە مناڵ بەڵام تۆ نازانی کە ئەمە چەند سوودی ئەبێ بۆ زمانەوانی ئەم مناڵە باشە وە لە هەمان کاتیشا چۆن بتوانین ئێمە بە شێوازێک لەگەڵ وێنەکانە ڕستەکانیش تێکەڵ بە ژیانی مناڵەکە خۆی بکەین ئەگەر بۆ نمونە باسی یەکێک لەو ئاژەڵانە ئەکەین ئەگەر تۆ لەگەڵ هاوڕێکەتا بی باسی ئەم چیرۆکە ئەکەم ئەگەر تۆ لەگەڵ هاوڕێکەو لە مەکتەب بی تۆ هاوکاریەکەی یانی شتەکانی خۆی تێکەڵ کەی ئەمە بالضبط چەند گرنگە مامۆسا. بێگومان وانەی لێ ئەبینێ مناڵ بۆ هاندان بۆ شتی باش لەناو چیرۆکە بۆ نمونە بۆ گەڕانەوەی ئەمانەت یاخود پارەیەکی دۆزراوە یان دیارییەکی دۆزراوە وەکو سارێ مەلاعیبێکە بیدۆزێتەوە هی خۆی نەبێ و بگەڕێ بە دوای خاوەنەکەیا زۆر کاریگەری هەیە بۆ نمونە ئەو پۆلیسەی کە ئەو پیاوە بەڕێزەی کە پۆلیسە لە سلێمانی کە تقریبا 200 ملیۆن دیناری دۆزیە و گەڕانیەوە بۆ بنکەی پۆلیسەکە و بوو بە هەڵا لە سلێمانی لە ناحیە ئیعلامیەوە زۆر دەستخۆشی لێکرا باخچەی ساوایان ئەو پۆلیسەی بانگ کرد بۆی وانەی دەستپاکی بڵێتەوە بە مناڵان. ئەزانی چەند کاریگەری هەیە ئەو پۆلیسە بەسەر ئەو مناڵانە؟ بە قەدەر سەت چیرۆک خوێندنەوە کاریگەری ئەبێت لەسەر خودی مناڵەکە کە بڵێ من پۆلیسم پیشەکەم ئەوەیە دز بگرم و پیشەکەشم ئەوێ شتی دزراوە یان دۆزراوە بگەیەنمەوە دەست خاوەنەکەی خۆی ئەم مناڵە چەسپێ لە مێشکیا پیاوێک لە بەردەمیایەتی تەمەنی چل ساڵە باسی ڕووداوێکی ڕاستەقیناکە کە پارەی دۆزیوەتەوە و گەڕانیوەتەوە بۆ خاوەنەکەی بڕواتان بێ دوای ئەوەی کە ئەو باخچەیە لەگەڵ ئەو پۆلیسە ئیتفاقی کردبوو. هەندێ مناڵ شتیان دۆزیبوویەوە لەسەر جادە و کۆڵانەکان هێنابوویان بۆ لای بەڕێوبەرەکەی خۆیان، مامۆستا ئەوەم دۆزیەوە، مامۆستا ئەمەم دۆزیەوە. ئەوە بوو بە دەستپاکی، وانەی دەستپاکی. واتە ڕاستەوخۆ کاریگەری دروست بەڵێ، کرد لەسەر لەسەریان. مێشک و دەروون و هزر و هۆشی ئەو مناڵە شتێکت چەسپاند کە شتێک هی خۆت وایە. نەبێت مەیکەرە گیرفانتەوە. بیبەرەوە بۆ لای خاوەنەکەی خۆی. وانەی دەستپاکی لەناو باخچەکان ئێستا بە چڕی ئەخوێندرێ بۆ ئەوەی شتی ناو باخچە لە مەلاعیب و یاری و ئەمانە نەبەنە ماڵەوە شتی ماڵەوەش نەهێنن بۆ باخچە و ئەگەر شتێکشت دۆزیەوە لە دەرەوە بگەڕێ بە دوای خاوەنەکەی لە ڕێگەی گەورەیەکە ئەمانە وا ئەکەن کاتێک کە بوو بە لێپرسراو بوو بە وەزیرێ بوو بە مدیر عامێ بوو بە مەسئول شوعبەیە لەناو هەر دائیرەیەک لەم شارەیان لە هەرچ شارێکی تر دەست پاک دەرچێ ئەو کەسە بۆی گەندەڵی ڕوونەیات بۆ بی کە میلەتیش ئیسراحەت کە لە داهاتوە وایە هەندێک دڵنیاتان وانەی ئەکەم بچووک هەیە بەڵێ وڵاتێک دروست بەڵێ ئەکا بەڵێ بەڵێ ئێمە ئەم گۆڤارانە وەکو نمونە ئەیەینە خزمەتی بەڕێزت باسی دەستان ئەوەت خۆش کرد کە. خوێندنەوە هونەرە، چیرۆک خوێندنەوە بۆ منداڵ. هەر بە نموونەیەکی بچووک ئەگەر عەزیەت کێشی لێرا بۆمان بخوێنیتەوە، فەرموو جەنابت. سەر چاو. چاوانت گشتە خۆت هەر کامن لە چیرۆکەکان بۆ ئێستا بە گونجاو ئەزانی هەتا هەڵی دانەیەکیان بژێریت. نەدۆزیتەوە بەدڵی خۆت زۆر ئەوەی چاک. کە گرنگیش بوو سەحەر زۆر کات ئێستا مامۆستاش دواتر ئەتوانێ باسی چیۆ بکا ئێستا سیستەمی پەروەردە لەو کلاسیکیە هاتۆتە دەرەوە یانی بەڵێ. تۆ بەس بەردەوام مامۆستا قسە بکات و باسی ئەوە بۆ بکا بێ بەرکەوتن هەبێت یانی بۆ نمونە تۆ باسی پارێزگاری ئاژەڵەکەی ئەو ئاژەڵانەی کە لەسەر شەقامەکانن ئێستا وای لێهاتووە مامۆستا کۆمەڵە قوتابیەکە بە کۆمەڵێک سەگ لە شوێنن ئەمە ئاژەڵەکانن بۆ لەبەرەوەی لای ئەمێنێتەوە مناڵە کەواتە بەرکەوتن زۆر زۆر گرنگە مامۆستا یانی بۆ نمونە ئێمە مناڵ بووین لە مەکتەب بووین کە پیانەوتین بۆ نمونە چۆن بتوانین ژینگە بپارێزین یاخود چۆن بتوانین ڕێژەی سەوزایی دیاری کەین لەوانەیە زۆرینەشمان لەگەڵ ئەو هاوڕێیانەی لەوێ من هەر لەو قوتە دۆشاوەی کە لە ماڵەوەمان بەڵێ بوو بەڵێ یانی بەڵێ چنگێک گەرمی تێکا ئافەرین یانی کە هەڵ سێرکەین سەوز ئەبێت سەوز ببوو یانی دڵمان پێ خۆش بوو بێگومان بۆیە هەتا ئێستا لە زیهنی منا ماوەتەوە ئافەرین. چەند گرنگە ئێمە مناڵ بەس قسەی بۆ نەکەین بەرکەوتەی هەبێ لەگەڵ شتەکانا. بێگومان بەرکەوتنەکە زۆر گرنگترە لە شتی نەزەری تۆ ئەگەر ئێستا مناڵ. کاری پێکرێ لە ناو سیستەمی خوێندنا؟ بەڵێ بەڵێ لە ناو زۆربەی قوتابخانەکان بینیم لە مانگی دوانزە بۆ یەک دەست پێ ئەکەن بۆوەی کە مناڵ قەڵەمی گوڵەباخ بچەنن بە دەستی خۆیان بە شێوەیەکی لار و بە قەدەر قەڵەمدارێکە کە دوای ئەوەی چقڵ دەرەکات و گەڵا دەرەکا مناڵەکان ئەهێننەوە ئەڵێن وەرن سەیری بەرهەمی خۆتان کەن قەتعەیەک هەڵەوەسن ئەم پارچە زەویە لە لایەن مناڵانی پۆلی یەکی یان دووی ئەلیف سەوز کرا. ئەو مناڵانە هەموویان چەپڵە لێیان ڕەسم ئەگرن لەگەڵیان، لەگەڵ ئەو نەمامانەی کە خۆیان چاندویانە. زۆر شتێکی جوانە. ئێمە لەگەڵ باخچەیەک ئیتفاقمان کرد، هەر مناڵێک دە دەنکە قۆخی پێ بوو، بردمانان بۆ ڕێگەی عەربەت. لەوێ شارەوانی سلێمانی پارچەی زەوی تەرخان کردبوو، بۆی مناڵانی ئەو باخچەیە بەرن بۆ ئەوێ. هەر مناڵێک دە دەنکە قۆخی چاند، بەڵام لە ڕێگەی مورشیدی زراعیەوە کە بە دار کونەکانی حازر کردبوو. دوای ئەوەی 385 مناڵ هاتن، ئینجا حسێبی کە ئەبێتە چ دارستانێک، چ بێستانێک. ئەو مناڵانە هەر لە بیریان چوو. هەر لە بیریان چوو ماوەیەکی تر، بەڵام ناویان تۆمار کرا ئەو مناڵانە. دوای چوار ساڵی ڕێک تەلەفۆن یەک بۆ یەک بۆ ئەو مناڵانە کرا و وەرن ئیشمان پێتانە. هەموویان بە پاس کۆکرانەوە برانەوە هەمان شوێن. ئەم پارچە زەویە لە ڕێگەی دەستی بچکۆلانەی ئێوە کە جاران بەشداریتان کرد لە چاندنی قۆخ و قەیسی ئەوتا بۆتە ئەم بێستانە سەیری کەن. هەموو ببوویە دار و هەمووی ببوویە درەخت و گوڵی گرتبوو. ئەو مناڵانە لە خۆشیانە فڕین لە کەیفا. چەند خۆشە شتی ئاوا بکەی لە ڕێگەی مناڵەوە. کە گەورە بوو ئیتر لەسەر شەقامەکان دار ناشکێنێت. نابێتە کەسێکی توندڕەو. دارسنۆبەر بشکێنێت و هەلە ئێمە لە تەلەفزیۆنی گەلی کوردستان بینیمان وەکو ئەرشیف لامان مایەوە کوڕێک بە تەنیا خۆی دوانزە ساڵ بوو سەت نەمامی سەر شەقامەکانی شکاندبوو بە تەنیا خۆی ئێ تۆ چی لێکی لەو کەسە هیچ نەبێ و لە وڵاتێکی ئەوروپی بێ عقوبەکەی ئەوەیە ئەڵێ ئەبێ هەزار نەمام بچێنیت بۆی جارێک تر کاری ئاوا نەکەی ئەمە شتێکی هەڵەیە کە کردوێتی بەڵام نابێ بە توندوتیژی تێگەیەنی کە ئەمە هەڵەیە ئیلا بێ تێگەیەنی کە ئەمە پارەی تیا چووە ئەمە ئۆکسجینت بۆ پایەکە ئەمە یەک پرسیارتان هەیە کە مناڵیەکی باخچەی ساوایان چەند موهیمە ئەوە بزانێ بڵێ مامۆستا بۆیە ڕێژەی شێرپەنجە لەم شارە زیای کردووە لەبەرئەوەی سەوزایی کەم بووە وەکو خۆمان ئەزانین بۆیە شێرپەنجە زیای کردووە لەبەرئەوەی ڕێژەی ئۆکسجین لە لەشمان لە مێشکمان لە خوێنمان کەم بۆتەوە کە هۆکاری یەکەمی توشبوونی مرۆڤە بە شێرپەنجە بەیەک بەڵام ئەگەر ڕێژەی ئۆکسجین زیاد بکرێ ئەو نەخۆشیە پیسە کەمە بێتەوە. مناڵی باخچەم بینیوە ئێستا ئاوا توانێ قسە بکا. بۆیە هەندێ چیرۆکی مناڵانە لای مناڵی کورد بە تایبەتی ئێستا کە زۆر زۆرزانن ئەبێ کەسەکە، خوێنەرەکە زۆر مەودای ژیری خۆی بەکار بێنێ بۆی پەیامەکەی خۆی بگەیەنێت و ببێتە وانەیەک بچەسپێ لە مێشکیا لە هەرچ بوارێکی ژینگەیی، فەرهەنگی، ئاوەدانی، خزمەتگوزاری لەمە دوای مناڵەکەی سوودی لێ وەرگرێ بۆی جێبەجێ کا نەک تەنها بۆ ئەوەی چێژی لێ وەرگرێ و بتوانێ بە زمانێکی پاراو تێبگا لە چیرۆک و پرسیاری لا دروست بێ و وڵام باتەوە نەخێر هەر بۆ نییە یان بۆ خەوتن لای ئێمە بەداخەوە هەر ئەڵێن چیرۆک خوێنەوە بەس بۆ خەوتنە دڵنیات دەکەمەوە زۆربەی دایک و باوک لەبەرەوە حەزەکە مناڵەکەی یەکێکی تایبەتی بۆ بگرن شەوان چیرۆکی بۆ بخوێنەوە ئەگەر بۆ سەعاتێکیش بێ بەس بۆی بخەوێ ئیتر ئەمە پرسیاری لا دروست دەبێ ژیرە بێ genius عەبقەری دەرەچێ لە داهاتووە کێشە نیە بەلای دایک و باوکەکە بەس بخەوێ چونکە بێزار بوو لە دەست تابلێت و ئایپاد و خۆ مەشغوڵ کردن بە شتی ئینجا لابەلای کێشەی خەوزڕانیشیان هەیە زۆر مناڵی بۆ ئەم من من سەردەمە. مەعقول نییە چوومە تا ساهۆڵەکە سەعات تەقریبەن دوانزە دوانزە نیوی شەو مناڵی باخچەم بینیوە دایە لەفەم بۆ بکڕە یانی بڕوا بکە هەم سیستمی غیزایی هەم سیستمی خەوتن هەم سیستمی هۆرمۆن هەموو شتێک لەو مناڵە تێکەچێ وەکو گەورە تەسەروف ئەکا بەس چەند خۆشە مناڵی ئەوروپی دیقەتی کەن مناڵی ئەوروپی ئەگاتە سەعات نۆ نۆ نیو تر تەواو یەک جار دایکەکە بە باو یان باوکەکە پێڵە هەسە بچۆ لە جێگەکەت بخەوە بە قسە شێکە لێرە ئیلا ئەبێ ببێتە دەنگە دەنگ دایکەکە ئەڵێ وازی لێ بێنە باوکەکە ئەڵێ دەی قەینا دە دەقەی تر بمێنەرەوە ئەوەڵێ ئەنتەرنێت بکوژێنە یانی بڕوا گڵۆپی بکە ماڵەوە بکوژێنەوە. خێزان بۆتە فەوزا بۆتە فەوزا لەبەرئەوەی دوو ڕای تیایە هەم هی دایک هەم هی باوک ئەو مناڵە لە نێوان ئەو دوو ڕایەدا سەری لێ شێوێ بۆیە سەرەکەی وای لێ هاتووە ئێستا بۆتە شتێکی ئیعتیادی مناڵەکە لەگەڵ دایکەکەیا پرسیار لە دراماکان ئەکا سەعات یانزەی شەو دوانزەی شەو بەدەم چەرەزاتەوە یە جاتیەوەی چیرۆکێ بخوێنێتەوە جاتیەوەی ڕەنگێ بکا یە جاتیەوەی کات زۆر گرنگە بۆ مناڵ ئەگەر ڕێکی نەخەی بڕوا بکە ئەو مناڵە تووشی خەمۆکیە بێ بۆیە هەرچی مناڵ هەیە لەناو قوتابخانەکان بەیانیان باوێشک لێن ئەزانی چەند خەتەرە ئەمە هەموو ڕۆژێ دووبارە بێتەوە کە ئەم مناڵە خەوی نەبێ بۆیە سەرەکی دەرەجە کەم بۆتەوە بۆیە سەرەکی ئاستی زانستی مناڵ کەم بۆتەوە لەبەرئەوەی خەو نەماوە ئێمە جاران ئەگەیشتە سەعات نۆ و نیو ئەو پەڕەکەی دا واو گەیشتە دا بخەوە خۆمان ئەخەوتین بەس هەموو شتێ تێک چووە. وەڵا هیوادارین لێرەشەوە مامۆستا لەسەر وی جەنابت باسێکەی کە لە شەقامی سالم مناڵ لە دوانزەی شەوا لە دەرەوە بێ بڕوا بکە هەر بە زۆر چای خۆم بینیوە. نەخوازراوە چونکە ئەبێ مناڵ بخەوێ ئەبێ لێرەشەوە بابداب گفتوگۆکەمان بۆیە کە ڕێز لە مناڵەکانمان بگرین چیرۆکیان فێرکەین ئەو بابەتەش گرنگە ئێستا برادەرێکم پێی وتم وەڵی مۆڵەکان وا لە مناڵەکانمان نەکەن نەخەوین بەڵێ بەڵێ سەعات یانزە داوای لێکا بیبا بۆ یاری کردن دەرێ بەڵێ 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 گرنگە لەوێش کاتێک دابنرێ کە ئیتر لەو کاتەیا ئەم شوێن یاریانە داخرێت چونکە مناڵە داوایەکات تۆ ناچاری کە بیبەیت مۆڵی بۆیە وا هیوادارین ئەزانم ئەو شوێنانە دابین بەڵێ کەن لە کاتێکی مۆڵی وا تیادا ئەزانم هۆڵی داخراوی یاری مناڵانی هەیە سەعات بەڵێ دوانزەی شەو داخرێ باشە سەعات دوانزەی شەو کەی کاتێکی گونجاوە بۆی مناڵ هەڵبەزێ و دابەزێ و یاری بکا و خلیسکێنە بکات و جۆلانە کەی گونجاوە یەعنی لە هیچ وڵاتێکی ئەوروپی نیوچە ئەوروپی ئەفریقی بیزنتی کێ بگەڕێ لەسەر نەخشەی وڵاتان نابینی سەعات دوانزەی شەو مناڵ هەڵپەڕێ داپەڕێ نییە ئیلا لەناو کوردستانە نەبێ بۆیە تکام وایە دایکان باوکان لەبەرئەوەی کە خۆت حەزەکەی بچیتە دەرەوە شەوان با مناڵەکەشت لە جاتیەوەی بخەوێ جەستەیەکی هیلاکی هەیە تۆ سەعات دوانزەی شەو وەکو عەسکەری تەدریبی پێکەی ئەی چەند خۆشە چیرۆکێکی بۆ بخوێندرێتەوە چەند خۆشە هێور بکرێ دەست بێنرێ بەسەریا ئامادەیەکی بۆی لەناو شوێنێکی پڕ لە لۆکەیا بخەوێ بە ئیسراحەت جەستەی مناڵ ئێستا زۆر هیلاکە سەیری دەموچاویان کە چاوێکی باریکی هەیە دەموچاوێکی زەرد ڕەنگ زەرد بێتاقەت وەکو گەورە تەسەروف ئەکا وەکو گەورە قسە ئەکا چیرۆک خوێنەوە بۆتە شتێکی لابەلا ئاوایەک ئەکا بەس ئەگەر ڕێگەی بۆ دەستنیشان کەی کەناڵێکی بەڕێزی وەکو کورسات قەیچەکە دنیای ئەکادیمیمان هەیە لە سلێمانی وەڵاهی دنیا بۆ سوڕێنێتەوە لەسەر پەنجە با بێن لە بەس یەک شەو تاقی کەنەوە بڵێن ئەم شەو لەبەرئەوەی ڕۆژی جیهانی چیرۆک خوێنەوەیە بۆ مناڵان، ئەم کەسە ئەکادیمیانەمان هێنا، با بزانین چ گاریکەرێکی ئەبێ بۆ ماوەی سەعاتێک ئەمە یان سێ چارەک سەعات چەند چیرۆکە بخوێنینەوە بە ئینارەیەکی کزەوە و بە ستۆدیۆیەکی جوانەوە، با بزانین ئێمە ئەبینە هۆکاری ئەوەی کە لە ڕێگەی ئێمەوە مناڵ هێورە بێت ئەخەوێ ناخەوێ. دڵنیا بن جوانترین گۆڵی خۆتان ئەپێکن. وەکو کەناڵی کورسات ڕۆڵی هەموو قوتابخانە ئەهلی و حکومییەکان ئەپێکن ئێوە ئەگەر ئەوە بکەن زۆر کارێکی پیرۆز هەوڵی و زۆر جوانەکەن. داوە کوردسات بەڵام پێشنیارەکەی جەنابیشت لە جێی خۆیەتی بە هیوای ئەوەی کە ئەگەر هیوادارم. بکرێت هاوکارانیش ئیشەڵا سوودی لێ وەربگرن هەرچەند لە بەرنامەی منداڵان هەر بڕگەیەکی تایبەتیان هەیە خاتوونێکە خاتوو لەنجە بەڵێ بە بەڵێ شێوەی چیرۆک بەڵێ بە ئەخوێنێتەوە. دەستان شێوەی خۆش بێ جلوبەرگێکی ئاگادارم. کۆن و با بڵێین بە تەمەنانە و بە سیمایەکی داپیرانە چیرۆک ئەخوێنێتەوە منداڵان جا ئێستا با بێینە لای چیرۆکخوێنەکەی جەنابیشت گوێ لە جەنابت بگرین بۆ ئەوەی کە دایک و باوکەکان بە تایبەت لە ماڵەوە ئا ئەم شێوەیە پەیڕەو بکەن. بەڵێ بەس مەگەر ئاوا بڵێین هات بە یەک کورتی بە کورتی بۆی کە فەرموو. کاتی جەنابیشتان بۆی کە نەگرین. هەم ڕوخساری جەنابت شێوەی بەڵێ. بەرز و نزمکردنەوەی بەڵێ. دەنگت هەموو ئەمانە بێگومان ئەتوانێت نموونە بێت. دایکە خۆ من نەمویست ئازاری بدەم من نیازی یاریکردنم لەگەڵیا هەبوو. ئاخر کچەکەم، مریشک نازانێ تۆ نیازی چیت لە دڵدایە. وای زانیوە ئازاریان دەدەی بەر خۆلەکەم. ئەی دایکە، ئەگەر بمەوێ جوجەڵەکانم بکەم بە هاوڕێی خۆم، چۆن بتوانم؟ ئازیزەکەم، بڕۆ مشتێ گەنمیان بۆ بهێنە، بانگیان بکە و گەنمەکەیان بۆ ڕۆ بکە. ئەمە خوێنەوەی کلاسیکی بوو. ئەمە خوێنەوەیەک بوو کە مناڵ چێژی لێ وەرناگرێ. ئەمە خوێنەوەی ڕۆبۆتیە. تەنها بۆ ئەوەیە کە شاویلکەی دایکەکە یان باوکەکە هیلاک بێت و مناڵ چێژی لێ وەرنگرێت و هیچ پرسیارێکی لا دروست نەبێت و بەس ئامادەی کا بۆ خەوتن. بەڵام ئەگەر بتەوێت لاسایی تۆنی. دایکەکە یان کارەکتەرەکانی ناو چیرۆکەکە بکەیتەوە بڕوا بکە ئەبێ نمایشکار بی ئەبێ شانۆکار بی من زۆر داوای لێبوردن ئەکەم من نەخۆشم زۆر لەوانەیە ئێستا بمەوێ لاسایی بکەمەوە هەر چۆنێ بمەوێ ئێستا لەوانەیە نەتوانم بەس حەزم کرد بەشداری بکەم لەم بەرنامە پیرۆزە لەبەر شتێک کە بتوانم پەیامەکەی خۆم بگەیەنم ئێستش زۆری پێ نەچووە دایکان و باوکان لە ڕێگەی خەبیرەوە بتوانن بایەخ بەن بە چیرۆک خوێندنەوە چونکە چیرۆک ئەتوانم بڵێم لە سەتا پانزە بۆ دەی مناڵی ئێستەی کورد نییە بەس ئەگەر ببێتە لە سەتا 50 بڕواتان بێ زۆر داهێنان ڕووی تێکە لە ژیانی ڕۆژانەی لەمەودوا بەسە ئینگلیزی بەسە ئیتر ئەنوع ئەشکال دەوراتی سەیر و سەمەرە بەسە بەسە یەعنی بڕوا بکە مناڵ چێژی بینی یاری کرد بێزار بوو لە حەتاکو بینینی دراما گەورەکانیش بەس چیرۆکی مناڵانە زۆر کاریگەریە بێ لەسەر بە ڕەوشکردنی مناڵەکە لە هەرچ بوارێکی فەرهەنگی بتەوێ مناڵ پەروەردەکەی چیرۆک و خوێنەری چیرۆکەکە ئەبێتە ئاڕاستەیەکی گەورە بۆ ئەو جەمسەرە بچوکانەی لەژێر دەستیان. باشە مامۆستا لەگەڵ خوێندنەوەی چیرۆکە کە تۆ سا بۆ نمونە ئەو چەند ڕستەی تۆ خوێندەوە یانی ئەگەر دایکەکە بیخوێنێتەوە ئەبێ دەنگی مناڵەکەش هەبێت دەنگی دایکەکەش هەبێت جریوەی مینەکان چشکەکانیش هەبێت بۆ نمونە زۆر جار بۆ مناڵ ئێمە سەربەستی نەکەین کە دوایەوە چیرۆکێکی بۆ خوێنینەوە بڵێ ئادەی ئەوی کە من بۆم باس کردی وێنەی بکە ئافەرم. یانی من ئەمە گەر هاوکارانم پیشانم بەن ئەمە کۆمەڵە وێنەیە کە لەوانەیە ئەم وێنانە هیچ شتێک تۆ تیایا بەدی نەکەی بەس بڕوا بکە دنیای هەستی مناڵی تیایە یانی مناڵ لەوانەیە یەک بۆری ڕێک دروست کا بڵێ مە باوکمە تەواو ئەو وا تەعبیر لە باوکیەکە غەڵەتیش نییە تۆ کە هێنا و وێنەیەکە پێ کێشا چیرۆکەکەی بیر ناچێتەوە چکا زانێ باسی ئەو مەڕ و مریشکەو بۆ کردووە کە کردویەتی. ئەمە تا چەند دایک و باوک و سیستەمی خوێندنیش وا لە مناڵ ئەکا کە بتوانێ بەردەوام تیایا بژی لەو چیرۆکەیا. دڵنیاتەکەمەوە ئەو مناڵەی کە ئێستا وێنەکەی لێرایە بڵاو کراوەتەوە لەو کتێبەی ژێر دەستی بەڕێزت ئەبێ نوسخەیەکی لا هەبێ بۆ داهاتووی خۆی پێی خۆشە دڵی پێ ئەگەشێتەوە ئەیوێ بۆ ماوەیەکی زۆر دوور و درێژ پارێزگاری لێ بکا بەس چ شتێک ئەبێتە هاندەری ئەوەی کە مناڵ خوو با بە چیرۆک خەڵاتی لەسەر بێت و گەلەریەکی تایبەت بکرێتەوە بەس بۆ مناڵ بۆ وێنەکێشان بۆ وێنەکێشانەکانیان بۆی نمایش بکرێ و حتاکو ئەو دەرئەنجامە دەربهێنرێت بڵێن بۆ نمونە لە ناو شاری سلێمانە بڵێن بۆ نمونە پەپولا ژمارەی پێوانەی شکاندووە لە ڕووی ئەوەی کە لەناو هەموو ماڵێکدا هەبێت و منداڵ بیخوێنێتەوە. قەیچەکە با لەلایەن وەزارەتی ڕۆشنبیریەوە خەڵاتی بەرکەوێ، قەیچەکە با گەورەترین ئاهەنگی بۆ ساز کرێ، قەیچەکە با هەرچی منداڵ هەیە پێشبڕکێ بخرێتە بەینیانەوە بۆ ئەوەی کە چەند منداڵ ئەمساڵ توانیویەتی پەپوولە بچێتە ماڵەکانیانەوە و چاوە گەشەکانی منداڵەکان چیرۆکەکان و دێڕەکانی بخوێنێتەوە لە ڕێگەی دایک و باوکەوە. خۆ من ناڵێم بتوانیش داهێنانێ بکەین بۆ ئەوەی کە مناڵ ئیتر هەموو کارێکی ئەوە بێ کە چیرۆک بێ بەڵام شتێ بکرێ بۆ چیرۆک دەزگای ڕاگەیانێکی بەڕێزی وەکو کورسات ئەتوانێ زۆر بە ئاسانی ئامانجی خۆی بپێکێ گەلەرێکی تایبەت بکاتەوە بۆ مناڵ خەڵاتی یەکەم و دووەم و سێمی لەسەر بێ پێشبڕکێ بخاتە نێوان هەموو مناڵانی ناو قوتابخانە حکومی و ئەهلیەکانیش بۆ ئەوەی کە هەتاکو مناڵی چیرۆک خوێنمان هەیە ئێمە ئێستا بەس دەگمەنن داهێنەرن بەڕاستی ئەتوانن تۆنی خۆیان بگۆڕن دەنگی خۆیان بکەن بە داپیرە و باپیرە و دەنگی خۆیان بکەن بە مناڵ بەڵام دەگمەنن ڕاهێنراون لەلایەن مامۆستای شانۆ و ئیخراجەوە بەڵام زۆر کەمن بە دەست بە پەنجەی دەست دەژمێردرێن. مناڵی نووسەریشمان هەیە بەڵێ مامۆستا بێگومان مینەر. مناڵی وەرگێڕمان هەیە بەڵێ. بۆیە ئەو ئەو هەموو توانستەی کە مناڵی ئەم شارە جوانە هەیەتی هیوادارم کەناڵی ئازیزی کورسات لە ڕێ لە یەک ڕۆژا خەڵاتی تایبەتی دانێت بە مەدالیای کورساتەوە بە هێنانی مامۆستاکانیانەوە بە هێنانی هەتاکو گەورەترین پلەی ناو وەزارەتی پەروەردەوە بۆی بزانێ مناڵی شاری سلێمانی تر یان مناڵی شارەکانی تر بزانێ فعلەن لە ڕووی هەندێ بوارەوە کە ئێمە لەمەو پێش نەمان بینیوە یان بایەخمان پێ نەداوە ئەمان ڕێچکەیان شکانوە بۆیە هیوادارم نەک تەنها گۆرانی نەک تەنها مۆسیقا بگرە چیرۆکیش بۆ هەموو تەمەنەکان گونجاوە بڕواتان بێ ئەتوانم بڵێم لە تەمەنی سێ ساڵەوە چیرۆک خوێندۆتەوە تا تەمەنی شانزە ساڵ زۆر سوودم لێ وەرگرتووە لە هەموو ڕوێکەوە بەس لەوانەیە ئێستا ناوەکانیم لەبیر چبێ یان ناونیشانەکانم لەبیر چبێ بەڵام ڕەنگدانەوەی هەیە ئێستەش لەناو خوێنما بۆ داهاتووی خۆم بۆ ئەوەی کە نەکەومە هەڵەوە و هەر لەسەر ڕێچکەی ڕاست بڕۆم بەڕێوە. ئێمە دەستخۆشیت لێ ئەکەین. زۆر سپاس بۆ تۆ ئێمە مامۆستا سپاسی و تۆ ئەکەین گیان. من بەڕاستی ئەم گۆڤارە زۆر بە گۆڤارێکی گرنگ دانێم. دەستخۆشی لە ڕێکخراوی مناڵپارێز ئەکەم کە هەمیشە ژمارەیەکی زۆر ئەخاتە نێو ئەوەی کە لە نێو خوێندنگاکان یاخۆ ئەو منداڵانەی کە پێویستیانە بتوانن چیرۆک بخوێننەوە و بتوانن ڕێنمایەکان وەربگرن لە ڕێگەی وێنەوە، ئەمە وا ئەکات کە مناڵەکانمان تۆزێک لە مۆبایل و تەکنۆلۆژیا دوورکەونەوە تاوەکو بتوانن من ئەگەر تەندروستیی ڕوخسەتم باشیان بەنێ فەرموو. بە دە چرکە بۆتان ئەڵێم. ئەم چیرۆکەی کە بەڕێزتان داتان بۆ من شتێک هەیە لەوە گرنگترە پێ وترێ Meditation Stories واتە چیرۆکی Meditation بۆ نمونە ژنێکم بینی زۆر بە سەلیقەیی باسی ئەکرد بۆ مناڵان مناڵان ڕۆژێکیان چووم بۆ ڕاوە کەروێشک زۆر حەزم لە کەروێشک بوو بۆی ڕاوی کەم نەک بۆی بیگرم بیخۆم بۆی بەخێوی کەم بۆی ڕێژەیان زیاتر کەم لە ناو کێڵگەکەماندا بۆوەی مێش و مەگەز بخوات کەروێشکێکی سپی خرپن و جوانم بینی ڕام کرد بە دوایا هێندە بە خێرایی ڕام کرد پێڵاوەکانم لە پێ کەوت، بەڵام جایەکەمان تەڕ بوو. هێندە بە خێرایی ڕامەکرد ئاوریشمی ئەو قەترە ئاوانە لە نێوان پەنجە گەورەکان و پەنجەکانی ترم هەڵەبەزی و دابەزی، قاچم تەڕ بوو، هەستم بە تەڕایی ئەو جایە کرد زۆر خۆش بوو بەلامەوە. ڕامەکرد بە دوای کەروێشکەکەیا ئەو خێراتری ئەکرد دەی دەستم بۆ درێژ کرد خەریک بوو بیگرم ئەرەوەڵا گرتم لە گوێچکەیا بەرزم کردەوە ئەو کەروێشکە بە خێرایی ئەجوڵایەوە جەستەکانی و دەست و قاچی و دەستم خستە سەر دڵی سەیرم کرد دڵی کەروێشکەکە زۆر بە خێرایی لێیە. ماچێکم کرد و کردمە باوەشم وتم ئازارت نادەم ناخۆم بەڵام حەزم کرد لە ماڵی منا ئیتر گەورە بیت لێرە بێ چوت هەبێ. ئەو مناڵە من بینی وا بە جوانی سەیری ئەو ژنانە کرد کە ئەو چیرۆکە meditation ەیان نەخوێندەوە بڕوا بکە هەموویان لە ئاخیرا چەپڵیان لێیە. زۆر لەمە خۆشترە کە ئاوا کتێب بگرێتە دەستی کەسەکە خۆی لەبەر یەکە. لە بیدایەتەوە تا ئاخیر لەبەرێکە چیرۆکەکە بە هەموو کەرەکتەرەکانیەوە ئینجا ئەیڵێت دانیشێ لەبەردەم مناڵەکان بە بێ ئەوەی کتێبی لەدەست بێ هەر زۆر جوان بەس ئەوە ئەوە هەستەکانیشت فعلا تێکەڵ یەکێک ئەوێ کرد. خەبیر بێ پسپۆڕ بێ لە خوێندنەوەی چیرۆک یانی خۆم عاشقی ئەو چیرۆکە بووم کە لەسەر کەروێشکێکە خوێندیەوە دەستی لە توکە نەرمک جوانەکەی کەروێشکەکەیە کە ئاوریشمی بوو کە کەروێشکێکی چاو پرتەقاڵی جوان بوو کە سمێڵێکی جوانی هەبوو بۆنی گوێزەری لێ ئەهاو ئەو مناڵانە چۆن چێژ وەرناگرن لەو چیرۆکانە کە ئەبێ کەسەکە کتێبیشی لەبەردەما نەبێ بیخوێنێتەوە ئەبێ لەبەری کردبێ ئینجا لاسایی کارەکتەرەکانیش بکاتەوە ئەوە چیرۆکە کە بتوانێت کاریگەری هەبێت لەسەر دەروونی دەست خۆش بێ مامۆستا گیان زۆر زۆر سپاس بۆ تۆ سپاس بۆ ئەوەی کە لەسەر منداڵ و لەسەر ئەوەی کە کاریگەری ئەرێنی لە ڕووی چیرۆکەوە بۆ مناڵ بگوازینەوە بابەتێکی زۆر گرنگ بوو دەست خۆش بێ زۆر زۆر سپاس بۆ تۆ دەست خۆش بەڵێ.